خوای گەورە باسی متەقیەکانمان بۆ دەکا، بزان سیفەتی ئەو متەقیانە چۆنە ئازیزانم. ئەو سیفەتی ئەو متەقیانە، ئەو کەسانەی کە پارێزگاری ئەکەن لە غەزەبی خودای گەورە و لە توڕەبوونی خودای گەورە بۆی تووشی غەزەبی خوای گەورە نەبن، خوای گەورە ئەفەرموی، وسارعوا الی مغفرة من ربکم، سبحان اللە ئەفەرمێ پەلە بکەن، پەلە بکەن، گورج و گۆڵ بن، زوو کەن، ڕاکەن، لە بۆ چێ؟ الی مغفرة من ربکم، بۆ لێخۆشبوونی خوا. ئەوە خوایە بخۆی پێمان دەڵێ دە زوو کەن، پەلە کەن، چەندە بەسە تەمبەڵی، بەسە سستی، بەسە نوستن، بەسە هیلاکی، بەسە هەستن، هەستن بەرەو خوا. بەرەو لێخۆشبوونی خوا، بەرەو عەفوی خوا، بەرەو بەهەشتی خوا، بەرەو نیعمەتی خوا، بەرەو هەموو ناز و نیعمەتەکانی خوا هەستن، هەستن بەسە تەمبەڵی، بەسە هەتا کەی ئێوە گوناه دەست و لاقی کەلەپچە کردوون، شەهوەت و ئارەزوو دونیای مێشک و دەماغی پڕ کردوون، بەسە هەستن، هەستن بەرەو لێخۆشبوون و بەرەو عەفوی خوای گەورە وەرن.